سڵاو لە دۆستان و لە خۆشەویستان. ئەمشەویش دێمە خزمەتان سەبارەت بە بابەتێک لەسەر ئەتوانم بڵێم نەک هەر چەقۆ لێدان لە دکتۆر غالب، بەڵکو هەوڵی تیرۆرکردنی دکتۆر غالب. کۆمەڵێک حەقایقتان بۆ ڕوونەکەمەوە و کۆمەڵێک قسە و باستان بۆ کەم. هەمووتان بەخێر بێن سەرچاو. یەک دوو دەقیقە وەسین بۆ ئەوەی کە هەموو خۆشەویستان کۆ ببنەوە، ئەو کاتە ئەچینە ناو قسە و باسەکانەوە. هەمووتان بەخێر بێن سەرچاوە. ئارام ئەحمەد هاتن. عەزیزان و خۆشەویستان، پیاوان و ژنان، بەخێر بێن. یاخوا بەخێر بێن. سڵاو سەرچاو. جوێنمەیە کوڕم، جوێنمەیە ڕۆڵە، جوێنمەیە کوڕم. ئاقڵ بە، ئاقڵ ڕۆڵە، ئاقڵ بە. جوێندان ئی پیاوان نییە، عەیبە. پیاو نابێت جوێن بە خەڵک. بابە قوربان، بەخێر بن خۆشەویستان. سەرچاو. با هەموو بەڕێزان کۆ بنەوە بۆیە کۆمەڵی حقایق ببیسن، یعنی کولی مەوزوعەکەتان بۆ باسەکەم وەکو خۆی تە هاڵی ڕەسمم گرتووە، خەمتان نەبێ، وەکو خۆیەتی. ئەراوەڵا بەخێر بێن خۆشەویستان. سەرەتا بە هەموو خۆشەویستان ئەڵێم لەبەر مەسەلەی کۆرۆنا ئەوە بوو کە بەداخەوە ساڵی ڕابردوو یەکێک لە پیاوە جوانەکانی مێژووی ئێمە، قاری حاجی عەلی، بە نەخۆشی کۆرۆنا بەداخەوە کە گیانی لەدەستدا. ئەوە کارەساتێک بوو بۆ هەموو لایەکمان و ئەتوانم بڵێم زەربەیەکی گەورە بوو لە بەرەی ئۆپۆزسیۆن و لە خەڵکی ناڕازی کەوت و یەکێ لە پیاوە مێژوویە جوانەکانی گەلی کورد لە کوردستانی باشوور بەداخەوە بۆ هەتا هەتایە بەجێ هێشتی. لەبەر مەسەلەی کۆرۆنا نەکرا کە ئێمە یا دۆستان و هاوڕێیانی بنەماڵە و کەسوکاری بتوانن چلەکەی بکەنەوە، لەبەرەوە سبەینێ وەکو ئەوەی وایە کە چلەکەی بۆ بکەن. سبێنێ دووشەممە 1/3 کاژمێر 3ی پاش نیوەڕۆ لە تەلاری هونەر یادەکە بەڕێوە ئەچێت. داوا لە هەموو دۆستان و خۆشەویستان خەڵکی سلێمانی و دەوروبەرەکەم کە سبەینێ سەعاتی 3 بۆ یادی ئەو پیاوە بچنە تەلاری هونەر و لەوێ کۆ ببنەوە لەو یادە پیرۆزەدا. خۆزگا من لەوێ بوومایە و سبەینێ بمتوانایە بەشداری بکەم، بەڵام بەداخەوە کە من دوورم و من نەکرا بەشداری کەم، بەڵام لێرەوە دڵم لایانە بە هیوای ئەوەی کە سبەینێ زۆرترین خەڵک بتوانن لەو یادەی بەڕێز کاک قاری حاجی عەلیە بەشداری بکەن. ئەمە ئەوە و دواییش کات و شوێن و وێنەکە لە ئەکاونتەکە و لە پەیجەکە بڵاوەکەمەوە بۆی کە هەموو خۆشەویستان بزانن و سبەینێ بڕۆن لە هۆڵی تەلاری هونەر لەوێ ئەو یادە بکەنەوە. ئەمە قسەیەک بوو. قسەیەکی تر کە هەمە ڕاستیەکەی عەزیزان نزیکەی مانگێک یا مانگ و نیوێک بەر لە ئێستا بوو لەلایەن چەند برادەرێکەوە یا چەند کەسێکەوە کە دیارە نایان ناسم و بیشی ناسم، دیارە هەر پارێزراون ئەوانە، ڕاپۆرتێ یان قسەوباسێ بۆ من هات لەسەر کابرایەک بە ناوی سەلاحی کوێخا خەڵکی گەرمیان کە لەم ساڵی ئەویش پێم وایە ساڵی ڕابردوو بوو هەر بە کۆرۆنا گیانی لەدەستدا. لەو ڕاپۆرتەیا هاتبوو کە گوایە 1860 دەفتەر دۆلار لە ماڵەکەیا بووە و نازانم کێشە بووە و خەبەر دراوە بە پاڤێڵ و بە قوبا چوون پارەکەیان بردووە. تەبعەن ئەو کاتە کە ئەو نووسینە بۆ من هات من نەچوومە ژێر باری بڵاوکردنەوەی، چونکە پێم وابوو کە ئەوە زیاتر لە فیلمی هیندی ئەچێ نەک لە شتێکی واقعی، بۆیە من بڵاوم نەکردەوە، بەڵام بەداخەوە لە دواییە هەندێک کەس بڵاویان کردەوە، دەیان کەس بۆیان ناردم، بەڵام من نەمتوانی بچمە ژێرباری قسە و قسەڵۆک و ئەوانە. من چەندە دژی پارتی بم، چەندە دژی یەکێتی بم، چەندە پێشتریش دژی ئەم سەلاح کوێخایە بووبم لەبەرئەوەی کە یەکێتی، هەڵبەتە کە من نایناسم بەس ناوم بیستووە، بەڵام دیسان ئەخلاقیەتم ڕێگەم پێ نادا کە شتی درۆ بۆ هیچ کەسێ بڵاو بکەمەوە، لەبەرئەوە لێرەوە من ڕایەگەیەنم سەرلەبەری ئەو بابەتە کە گوایە 1860 دەفتەر دۆلار لەو ماڵا بووە و وای لێ هاتووە و قوباد و پاڤێڵ بردویانە، سەرلەبەری درۆیە و هەموو ئیلاقی بەسەر ئەو سڕاع و کێشمەکێشمانەوە هەیە لە گەرمیانە یا لە کوردستانا هەیە، لەبەرئەوە ئەوانە هیچی ڕاست نین و عەسڵ و ئەساسی نییە و هیوادارم خەڵکیش لە خۆیەوە حەتتا ئەگەر دوژمنیش بێ. تۆهمە بۆ دوژمنەکانیشتان نەپێشنەوە لەبەر مسداقیەت و لەبەر ڕاستگۆیی و لەبەر کەسایەتی و شەخسیەتی خۆتان بەڕاستی چونکە ئەوە ناشرینترین کارێکە کە ئینسان بیکا لە خۆیەوە خەڵک بەدناو کا تۆهمە بخاتە پاڵی سوکایەتی پێ بکا بەرزی بکا بەڕاستی عەیبە سەرەتا بۆ ئینسانەکە عەیبە کە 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 ئەینوسێ بۆ ئەوە عەیبە کە بڵاوی ئەکاتەوە لە واقعا نەک بۆ ئەوەی کە بەرامبەری کراوە ئەمە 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 شورەیە بەڕاستی لێرەشەوە من ئەو کۆتایی بەوەش ئەهێنم ئەچمە سەر بابەتی ئەسڵی مەوزوعەکە لەسەر ئەو کەسەی کە هەوڵی کوشتنی یا هەوڵی تیرۆرکردنی دکتۆر غالبیدا هەمووتان وەکو خۆی بۆ باسەکەم خۆشەویستان ئەم باسەی من باسێک نییە کە هەر لە خۆوە کرابێ، بەحسێکی دەقیقە، زانیارییەکی تەواوە، سەددا سەدە، هیچ گومانێک هەڵناگرێ و هیچ کەسێک ناتوانێ بڵێ کەلیمەیەکی وایە یا کەلیمەیەکی وانییە. سەرلەبەری ئەوەی کە من ئەمڕۆ لەو کەیسەیا باسیەکەم هەمووی واقعییە و بۆ بەردەستی ئاسایش و کێش و ئالەم بابەتانە. ئەزانم لە هەندێ لاوە هەندێ ناو هاتووە و هەندێ شت هاتووە ئالەم بابەتانە، بەشێکیش لەوانە لە دەستی دووسێوە لە من وەرگیراوە و دوایی بڵاویەکەنەوە پێش من بۆ لایک و comment و ئالەم بابەتانە. بەڵام بەڕاستی ئیشی ئێمە یا ئیشی ئارام ئەحمەد ئیشی ئەوەیە کە حەقایەقەکان بدۆزێتەوە لە تاریکاییا بێنێ دەرەوە پێشکەشی خەڵکی کا بەڕاستی بۆی خەڵک بەرچاوی ڕوون بێ و بزانێ کە چی ئەگوزەرێ لەو کۆمەڵگایە و مەوزوعەکان چۆنن. عەزیزان و خۆشەویستان ئەوەی کە چەقۆکانی لە دکتۆر غالب داوە ناوی حامیدە حامیدە سوور. کوڕی کابرایەکە بە ناوی سۆفی ساڵحی بەرخانەقا، واتە لە ئەساسا خەڵکی بەرخانەقان. دایکیشی لە سلێمانی شوی کردوە بە باوکی، واتە ئەمانە خەڵکی سلێمانی ئەسڵن، جا ئیتر دووپشت و سێپشت لە کوێوە هاتوون و لە ڕۆژهەڵاتەوە بۆ خۆی بەحسێکی ترە لە حەقیقەتا. ئەمانە ئەم عایلەیە کاتی خۆی ماڵیان لەبەر خانەقا بووە لە دەرگای دووهەمی مزگەوتی خانەقا، ئەو کۆڵانە باریکەی کە ڕۆیش هەتا ئیتر ئەوەی کە سلێمانی ئەبێ هەموو ئەو ڕاستیە ئەزانێ ماڵیان لەوا بووە. بەڵام ئێستا کە ئەم ڕووداوە ڕوویاوە ماڵیان لە تووی مەلیکە. ئەم کابرایە ئەم حامیدە سوورە کوڕ و کچێکی هەیە بە ناوەکانی حەمە و بە ناوەکانی سەنا. تەمەنیان حەوت ساڵ و هەشت ساڵ ئا لەو بابەتایە لە ڕاقی لە واقعا و خێزانێکی تەواو هەژار و ئەوەن دایکێکی بە تەمەنی قوڕ بەسەریشی هەیە بە ناوی دایە خەجێ و هاوسەرە بەڕێزەکەیشی ناوی ڕێزانە. ئەمە ئەم ئەم بنەماڵەیەیە براوشتیشی نییە ڕەنگە خاڵوشتی هەبێ بەڵام لەو مەنتیقانەیا نین یەعنی تەنها ئەم خێزانە بچکۆلەیە کە لە توی مەلیکە ئەژین بۆ ئەوەی کە بە تەواوەتی لاتان ڕوون بێ کە کەسەکە کێیە، بنەچەی کێیە، ناو و عینوانی کێیە. جا عەزیزان هەر کە ئەم بەیانیە من ڕیکلامەکەم کرد وتم شەو live م هەیە ورد و درشتی ئەم مۆزوعە باسەکەم، هەر خێرا درەو میدیا و کاک حەمە ڕەوف هەندێک قسەیان بڵاو کردبۆوە گوایە ئەمە پێنجوێنیە و پارتی بۆ لە هی ڕزگاری و نازانم لە هەوارە بەرزە بۆ ماڵیان، سەرلەبەری ئەم قسە و باسانە بەڕاستی ناواقعیە و هەڵەیە. وابزانم ئەم برادەرانە چونکە من وتبووم هەموو وردەکاریەکان بڵاوەکەمەوە ئیتر وتویانە بەخوا مادەم ئارام ئەحمەد هەموو ئەمانە ئەزانێ دیارە ئەم کەسە پێنجوێنیە و ماڵیشیان لە هەوارە بەرزە بووە لەبەرئەوەی من پێنجوێنیم و کاتی خۆشی ماڵم لە هەوارە بەرزە بووە ئازیزان. بۆیە بە کاکە حەمەکان ئەڵێم بەڕاستی فاڵ مەگرنەوە چاوە ڕاستەکەی من لە خۆشتانەوە بۆ ئەوەی کە چوار لایکتان بۆ بکرێ لە خۆتانەوە شت بڵاو مەکەنەوە هەتاوەکو نەگەنە حەقایقەکان هەتاوەکو ڕاستەکان تێنەگەن لەبەرئەوەی ئەو قسەو باسانەی ئێوە و خەڵکی تریش سەرلەبەری ناواقعیە و سەرکەوتوو بن و بۆ کاری باش نەک بۆ کاری چەوت و چێڵ و ئالەم بابەتانە. ئەم کوڕە هیچ کاتێک چەکدار نەبووە وەکو چەکدار و پێشمەرگەی پارتی و ئالەم بابەتانە بەڵام پاراستن کڕیوێتی بۆ ئەم کارە با بزانین چۆنە بێ وەکو وتم ئەمە براوشت و ئالەم بابەتانەی نییە کاتی خۆی دەمانچەیەکی تارقی پێ بووە لقی چوار هەوێیەکیان بۆ دروست کردووە بۆ ئەم دەمانچەیە ڕەقەمی دەمانچەکان لەسەر هەویەکەی داناوە بەدوای ماوەیەک دەمانچەکەی فرۆشتووە بەڵام هەویەکەی هەر لە گیرفانا بووە و هەر پێی بووە هەویەکە یانی ئەمە هەویە و مێژوو و بنەماڵە و ناوی باوک و ناوی دایک و ناوی خۆی و ناو هەموو شتەکانی ئەم کوڕەیە و بۆ هەموومان ناسراوە و ئەزانین ئێسە کێیە واتە من دوێنێ نەمناسیوە بەڵام بەدواداچوونم کردووە ئێسە ئەزانین کە کێیە و لەمە بەدەر هیچ شتێکی تر نییە هەر کەسێک قسەیەکا هەر لە خۆوە قسەکا و بەڕاستی گوێشی لێ مەگرن. ئەم کوڕە ئەم حامیدە سوورە لە وەکو ئیشی خۆی سایەقی لۆری بووە کاتی خۆی بەڵام هەر ماوەیەک ئیشێک ئەکات ئیشێکی کردووە مەسەلەن بۆ نمونە پێ ساڵ شەش ساڵ بەر لە ئێستا تەکسیەکی پێبێ کوڕێکی ڕەفیقی پێ ئەڵێ 200 دۆلارت ئەدەمێ بەشکم بمبەی بۆ هەولێر. ئەویش ئەڵێ بەسەر چاو 200 دلار بۆ ئەو زۆر بوو بیا بۆ هەولێر، بەڵام ئەو نازانێ کە 50 دەستە حەبی ئارتین و سۆمەردین و سۆمەدرینە نازانم چیە ئەمانە ئەخەنە ناو سەیارەکەی لە هەولێر ئەگیرێ پانزە ڕۆژ زیندانی ئەبێ بە واستە واستەکاری ئەوانە ئازادی ئەکەن و دێنەوە بۆ سلێمانی. ڕاستیەکەی پێتان بڵێم ئەم کوڕە کوڕێکی باش نییە لە واقعا. لە قومارەوە کردویەتی هەتا هەچی کار و کاسبی تر هەیە لە دەرمانخۆری و حەشیشخۆریەوە تا شەڕە چەقۆ و تا ئاژاوە تا ئالەم بابەتانە و ماوەیەک شۆفیری دووتەنی بووە ماوەیەک لەفە فرۆش بووە ماوەیەک لە دوکانی فەڕشا ئیشی کردووە بۆ خەڵک ماوەیەک چووە بۆ نمونە نەوتی ڕەش ئەبرێ بۆ ئێران لەوانە ئیش و شتی کردووە یارمەتی خەڵکی یاوە وەکو وتم ماڵیشیان لە توی مەلیکە نەک لە هیچ شوێنێکی تر. عەزیزان ئەم عایلەیە ئەونە عایلەیەکی فەقیرن جاری وا هەبووە نەیتوانیوە بە چەند مانگ کرێ خانوو بدا بۆیە زۆر ماڵەو ماڵی کردووە قومارخانەیەک هەیە لە سابونکەرانە ئەم قوبارخانەیە هینی کەسێکە بە ناوی سیرە سیرە ناوێکەوەیە من نامەوێ پاش ناو شتەکانی بڵێم باشە ئەمەش خۆی پارتیە ئەم کەسە وە زۆربەی پارتیەکان و پاراستنەکان لەم چاخانەیە کۆبنەوە لەگەڵ حەلاقخانەیەک کە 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 لەو ناوەیا هەیە ئەم کوڕەیش دایمە لەوێ بووە و لەوێوە تێکەڵاوی پاراستنەکان بووە و بۆتە پیاویان و توانیویانە وای لێ بکەن کە ئیش وشی پێ بکەن. دوێنێ یەکێتی یا ئاسایشی یەکێتی هاوسەرەکەیان گرت، دوێنێ ئێوارەکەی بردبوویانە ئاسایش هەتا ئەم بەیانیە، ئەم بەیانیە لە دادگای سلێمانی ئەم هاوسەرەکەی ئازاد کرا. دیارە بۆ ئەوە بووە کە فشاری لێ بکەن تا ئەو کوڕە خۆی تەسلیم کا ئەو حامیدە، بەڵام دیارە خۆی تەسلیم نەکردووە، بۆیە ژنەکەیشی بێخەبەرە و ئاگای لە هیچیش نەبووە، تەبعەن ئەم بەیانیە ئاسایشی سلێمانی لە دادگاوە ئازاد کراوە و چۆتەوە بۆ ماڵی خۆی. عەزیزان ئەم کوڕە کوڕێکی زۆر سەرەڕۆیە و کوڕێکی زۆر ناحاڵیە، لەم ماوەیە بە خەڵکی وتووە کە ئەوەندە بێ پارەیە کە ئامادەیە پیاویش کوژێ لە پێناوی پارەیا. بۆیە پارتی و پاراستنیش سوئیسفادەیان لەم کەسە کردووە و توانیویانە بە مشتێ پارە ئەم کارەی پێ بکەن. بۆیە ئەبێ هەموو کەسێ ئەو ڕاستیە بزانێ. ئەم کارە لەسەر داوای پارتی کراوە و بە پارە بۆ پارتی و بۆ پاراستنی کردووە. واتە بە کرێ گیراوە. کەسێک هەیە بە ناوی فازلی مەلیح کە ماڵیان لە دەور و بەری مزگەوتی قازی محەمەیە، ئەو لە ڕێگەی دەسکەلاکانیەوە و لەسەر داوای سەرووی خۆی کە پاراستنە لە هەولێرەوە، پێیان وتووە کە بەڵکو هەوڵ بدرێ زەڕبەیەک لە دکتۆر غالب بدرێ لەبەرئەوەی کە تەنگی پێ هەڵچنیون لە بەغا و زۆر کاری کردووە دژیان و زۆر قسە ئەکا دژیان بەشکم بە هەر جۆرێ ناوی بدەن و بۆ ئەمەیش چەقۆ بەکار بهێنن نەک مەسەلەی دەمانچە و چەک و ئەم بابەتانە ئەگینا ئەمەیش هەر ترۆر بووە بەڕاستی ویستوێتی کە بەتەواتی بیکوژێت و لێی دەرچێ. خۆشەویستان چەند ڕۆژ بەر لەوە لە پێشتر با بڵێین لە ڕووداوەکە لقی چوار چەند کەسێکیان چوونەتە سەهۆڵەکە، لەوێ پرسیاریان کردووە لە خەڵک، زانیاریان لەسەر غالب کۆکردۆتەوە، داویانە بە حامیدە سوور. کاتێک ماڵەکەیان پێوتووە و زانیویانە کە لە بەغا گەڕاوەتەوە لە سلێمانییە و دووسێ حیمایەی لەگەڵا بووە، حیمایەکانی چوونەتەوە بۆ کەلار و ئەوانە، ئەم خۆی ماوەتە لەوێ، کارەکەیان کردووە. ئەم زەلامە زیاتر لە سەعاتێک لە دەوروبەری ماڵی غالبا خۆی داگرتووە و هاتوچۆی کردووە و گەڕاوە هەتاوەکو غالب ئەگەڕێتەوە. کاتێ غالب دێتەوە لە دواوە پەلاماری ئەدا و چەند چەقۆیشی لێ ئەدا، پێم وایە کەسی دراوسێ یا هاوسەرەکەی هاتووە بۆیە ڕاکا، ئەگینا ڕەنگە هەر بیکوشتایە بەڕاستی بە چەقۆ. چونکە ڕاستیەکەی ئەوەیە کە ئەم کەسە بۆ کوشتنی هاتووە نەک بۆ ئەوەی تەنها برینداری کات و بڕوا و ڕابکات و ئالەم بابەتانە بەڵام لە واقعا بۆی نەکراوە ئەگینا بە قەستی کوشت کات هاتووە و بۆ ترۆرکردنیشی هاتووە بەڕاستی دوای ئەوەی کە کارەکان ئەکا ڕاکات کۆڵانی ئەولاتر تەکسییەک لە ڕێگەی ڕاوەستاوە، واتە هەر خۆی نەبووە ئەم کەسە بڕوا ئەو شتە بکات و بە سەیارە ڕاکات و ئالەم بابەتانە. تەکسییەک لە ڕێ لە کۆڵانی ئەودیوترا لە ڕێی وەستاوە و سوار تەکسەکە تەکسیەکە بۆ تەکسیەکە بووە، تەکسییەکەیش بۆ ئەوەی شوێنە گۆڕچێ و ئەوانە کە نەک چاوی لێ بێ، چەک تەکسیەکە ئەیڕفێنێ، دوو کۆڵان ئەولاتر لەوێ بی ئێمێکی ڕەش چاوەڕوانی ئەکا، لە تەکسیەکە دائەبەزێ خۆی ئەخاتە ناو بی ئێمەکە و بی ئێمەکە ئەیبات و ئەڕوا ونی ئەکات. یەعنی. یاریەکە ئاوا بووە کە وەختێک ئیشەکە ئەکا لە بەرامبەر غالبا ڕائەکا بۆ لای ئەو تەکسیەی کە پێیانە یانی تەکسیان بۆ گرتووە خاوەن تەکسیەکە ساقەکە ئەیڕفێنێ بۆ لای بی ئێمەکە بی ئێمەکەش دەیەوە ئەیبات و ونی ئەکا بتر بۆ کوێی بردووە ئەوەیان من نازانم بۆ هەولێرە لە دەڤەری سلێمانیە لە گوندە لەملایە لەولایە ئەوەیان بۆ خۆی تا ئێستا نازانرێ و ئەوە ئەرکی ئاسایشە بەڕاستی کە بڕوا بیدۆزێتەوە کارەکەی خۆی بکا. پاراستن لەبەر ئەوەی کە ڕقی لە هەر کەسێ بێ وەکو ئەو پێش کەسە ئەچێ ئەیگرێ حوکمی ئەدا و ئەیانکا بە ترۆریست و ئەگەریش بەردەستی نەکەوێ بیگرێ یان نەتوانێ هەوڵی ترۆرکردنی ئەدات ئەمە چوارچێوەی پاراستنە بەڕاستی کارەکانی بۆیە پاراستن و پارتی بەم کارە هەستاوە و چۆن کێ بدۆزنەوە بۆ ئەم مەوزوعە ئەم کوڕیان دۆزیوەتەوە و پارەیان داوەتێ کە کارەکەیان بۆکە لە دوایشا بۆ جۆرێک کە بۆم باس کرد بردویانە و شتێکی زۆر ئاسانیشە عەزیزان هەمیشە ئەبێ بزانن ئەو ڕاستیەکە هیچ شتێک بە تەنها ناکرێت هەنی بۆ کەسێک کە عەقڵی هەبێ عەقڵ هیچ شتێ بە تەنها ناکرێت کەسێ ناتوانێت بە تەنها چێ بەدەگا چەقۆ لە خەڵک با بە کۆڵانەکانە ڕابکات خەڵکی تری لەگەڵا بۆ وەکو بە دەقیقی بۆم باسکردن ئا بۆ جۆرەیە هەر ئەو شەوە کە لە غالب ئەدرێ و شتەکە بڵاو ئەبێتەوە، پارتی لەسەر ئاستی بنەماڵەی بارزانی تەلەفون ئەکەن بۆ پافەی جەلال تاڵەبانی. لە خۆشمەوە قسە ناکەم ها، هەرچی قسەم هەیە دەقیق حەقیقیەکە کە هیچ کەسێ ناتوانێت مەگەر پاراستنەکان و پارتیەکان بڵێن وانیە و قسەی قۆڕ و قسەی پوچ کەن. ئەوەی کە پارتی و پاراستن بێت دیارە ئەگەر بە چاوی خۆشی فلیمەکە ببینی هەر ئەڵێ بەخوا ڕاست نییە. من قسە بۆ پارتی ناکەم چونکە پارتی شانازی بە بێشەرەفیەوە ئەکا، بە سوێکی ئابیەوە ئەکا، بە کوشتنی سۆرانی مامە حەمە سەردەشتەوە ئەکا. لەبەرئەوەی پارتی بوون لای من هیچ قیمەتێک و هیچ ئەخلاقیەتێکی نییە بەڕاستی. بۆیە کە چەقۆکان لە غالب ئەدرێ پارتی لە ئەسی با لە ئاسی باڵایەنە تەلەفون ئەکەن بۆ پاڤێڵ تاڵەبانی و داوای لێ ئەکەن کە ئێمە هێرشمان لەسەرە بەشکو هەوڵ بدەن کە قاچی پارتی نەخێتە ناو ئەم مەوزوعەوە و پارتی نەچێتە ناو ئەم کێشەیەوە و ئێمە ئێمە نەبین بە تەرەف چونکە خۆتان ئەزان کە وەزعی پارتی چۆنە عەزیزان هەمووتان ئەو ڕاستیە ئەزان کە پارتی حکومەتەکەی مەسرور بە تەواوی ڕسوا و تڕۆ بووە کاتێ ئەمریکیەکان ئەڵێن ئەوەی پێشێلکاری دەکات دژی ڕۆژنامەنووسان و چی و ئالەم بابەتانە فیزەیان نادێنێ بۆ ئەمریکا قەستی مەسرورەکان لە حەقیقەتە بۆیە وەزعی پارتی زۆر خراپە پارتی لەلایەن ئەمریکیەکانەوە دووجار ئاگادار کراونەتەوە کە واز لە کوشتنی خەڵک، فڕاندن و پێشێلکاری ئازادی و دێموکراسی و ڕۆژنامەنووس بخەنە زیندانەوە، ئازاری خەڵک بدەن، واز لەم مەوزوعانە بێنن. بەڵام مەسرور و پارتی پاراستن هەتا ئێستا وازیان لەم مەوزوعانە نەهێناوە و هەروا بەردەوامن و خەریکی ئازاردانی خەڵکی ئازادیخواز و خەڵکی ڕۆژنامەنووس و خەڵکی ئالەم بابەتانەن. ئەمە قاعیدەی پارتی و بنەماڵەی بارزانیە. عەزیزان بنەماڵەی بارزانی ئێستا لەگەڵ یەکێتی بەینی بە تەواوەتی خۆش نییە. لەگەڵ حەتا لەگەڵ بەشێ لە گۆڕانیشا بەشی بەینی خۆش نییە. لەگەڵ ئەم گروپەی هیوا بەینی خۆش نییە کە لە بەغان. لەگەڵ حکومەتی عێراقی بەینی خۆش نییە. لەگەڵ شیعە بەینی خۆش نییە. لەگەڵ سوننە بەینی خۆش نییە. کاکە لەگەڵ پەکەکە بەینی خۆش نییە. لەگەڵ ئەم بنەماڵەی بارزانیە لەگەڵ تورکیا نەبێ لەگەڵ هیچ دەستەو تاقم و گروپێ بەڕاستی بەینی خۆش نییە. لەبەر ئەوە ئەم مەوزوعەی غالب زۆر لەسەر پارتی و بنەماڵەی بارزانی ئەکەوێ کە من دڵنیام ئیسپاتە، بەڵام پارتی بە هەموو جۆرێ هەوڵ ئەدا لە ڕێگەی یەکێتیەوە یا لە ڕێگەی پاڤێڵ و قوباد و ئەوانەوە کە شتەکە بکەن بە شتی شەخسی و دووری خەنەوە لە پارتی و بڵێن پارتی ئەمەی نەکردووە و کۆمەڵێک بەیت و بالۆرە بکەن کە من بۆتان باسەکەم. بۆیە پارتی ئەمەندە وەزعی خراپە کە نایەوێ لە بەغا ئەوانە کێشەی بۆ دروست بێت و ئیسپات بێ بەسەریا و بڵێن پارتی و پاراستن کردویانەوە ئەو ئەم کەسیان ناردەوە ئالەم بابەتانە بۆیە ئەیانەوێ شتێ بکەن لەو شتانەی کە بیکەن بەشتی شخصی چوزانم سڵح کەن کێشەیە چارەسەرکەن ئەوی تر بڵێن لە جێگەی شێ بێ دوای ئەیبیسین خۆشەویستان. بۆیە ئەیەوێ لە خۆی دوور بخاتەوە و هەر بۆ ئەمەیش تەکلیفی لە پاڤێڵ و قوباد و ئەوان کردووە کە هەوڵ بدەن پارتی وا بکەن کە پارتی لە مەوزوعە نەبێ بە تەرەف، واتە پارتی وەکو بەزەکی بەران بۆی دەرچێ و پاراستن و بیکەن بە شتێکی تر. یەکێتی لەم مەوزوعەیە خۆشەویستان دوو ئەگەری هەیە، دوو ئەگەر. یەکەم، ئەگەر غالب وەکو سۆران عومەر ببێ بە پیاوی یەکێتی و سەیارەی دەرعی بدەنێ و ئیحتیوا بکرێ و ببێ بە پیاویان،. ئەوا مەناعەتیان نییە ئەو کەسە ئەگرن و ئەڵێن بەڵێ ئەمە پارتی ناردوێتی بۆ کوشتنی غالب و ئالەم بابەتانە. ئەگەر بێت و غالبیش تەسلیم نەبێ بە ئیرادەی یەکێتی وەکو سۆران عومەر بە ناوی ئەو پارێزین و ئالەم بابەتانەوە ئەوا سیناریۆی دووەم لە ئارادایە کە وەکو چاکەیەک بەرامبەر بە پارتی و بنەماڵەی بازانی بیکەن باشە و کێشەکە لەسەر پارتی لابەرن بیکەن بە شتی شەخسی لەبەر تەکلیفەکەی پارتی و بنەماڵەی بازانی کە کردویانە. بەپێی ئەو سەرچاوانەی کە لەلای منە خودی ئاسایشی سلێمانی واتە بەڕێوەبەری ئاسایشی سلێمانی داوایان لە غالب کردووە کە بچێ دەعوا قەید کە لەسەر ئەو کوڕە. من نازانم غالب ئەمەی کردووە یان نەیکردووە، بەڵام دڵنیام غالب پیاوێکی ئاقڵە کاری وا ناکا. بۆچی مدیری ئاسایش و یەکێتی ئەیانەوێ ئەم مەوزوعە وا لێکەن و غالب بڕوا شکات کاو ئالەم بابەتانە؟ لەبەرئەوەی بیکەن بە شتی شەخسی. لەبەرئەوەی بڵێن ئەمانە کێشەی شەخسیان هەیە. ئەگینا بەپێی هەموو عەقڵ و مەنتقێ غالب ئەو کەسە ناناسێ، ئەو کەسەیش غالب ناناسێ، کەواتە ئەرکی غالب نییە شکات لەو کوڕە بکا. چ ئیشی بەو کوڕە هەیە؟ ئەو کوڕە بەکرێگیراوێکە، پاراستن بە پارە گرتوێتی، هەوڵی کوشتنی غالبی داوە. کورت و کرمانجی. لەمە بەدەر بەڕاستی شتێکی تر نییە. سیناریۆیەکیان دروست کردووە خۆشەویستان، بە نموونە ئەڵێن چی؟ جا من پێشیانەکەوم ئەڵێن گوایە ئەم کوڕە کاتی خۆی لە کاتی دەنگدانەکانە لە بە پارە ئیشی کردووە بۆ گۆڕان لەسەر سنوقی دەنگدان بووە بەڵام گۆڕان پارەکەیان نایاوەتێ گوایە ڕۆشتووە تۆڵە لە غالب کاتەوە لەسەر ئەم مەوزوعە یعنی شتی ئاوا مناڵانە و گاڵتەجاڕانە و ئالەم بابەتانە کە نەک ئینسانی نۆرماڵ گوێدرێژیش بەڕاستی باوەڕ بەوە ناکات. بۆیە بەشێکی زۆر لە یەکێتی ئەیانەوێ پارتی لەم مەوزوعە وەدەرکەن و ئەگەر غالبیش تەسلیم بێ بە یەکێتی وەکو سۆران عومەر ئەوا دڵنیام کە ڕاستیەکان ئەخەنە ڕوو و ئەڵێن مەوزوعەکان چۆن ڕوویەوە. عەزیزان کاتێک کە لە هەولێر و لە سلێمانیە یا لە بادینانیە لە بادینانە حیزب سەرۆکی حیزب، مەکتەب سیاسی حیزب، لە جیاتی دادوەر، لە جیاتی دادگا، لە جیاتی ئاسایش، لە جیاتی پۆلیس بڕیار بدا، ئیتر مانایەک نامێنێ بۆ مەسائیلی یاسا و ئەم بابەتانە. هەر لەبەر ئەوەیە خۆشەویستان کە بە درێژایی ئەم مێژووی ساڵانە یەکێتی و پارتی چیان ئازاری خەڵک داوە، کێیان کوشتووە، بکوژەکەی ونەکەن. بەڵام ئێمە ئێسا بکوژەکەمان پێوتوون. بە ناو، بە عینوان، ناوی خۆی، ناوی ژنی، ناوی دایکی، ناوی باوکی، ناوی بنەماڵەکەی، مێژووەکەیان، هەموو ئەمانە، هەموو ئەمانە، هەمووم باس کردووە، لەبەرئەوە ڕوونە و، و، و یەکێتی خۆشی لە من باشتر ئەو ڕاستیانە ئەزانێ ئەمڕۆ و هەمیان کەس کەس ژنەکەی دوێنێ شەو گرت گیراوە و ئەزانن مەوزوعەکان چۆنە، هەتا ڕەقەم تەلەفۆنی کوڕەکەشیان لە لایە خۆشەویستانی ئەو حامیدە سوورە. بۆیە کۆمەڵێکیش لە پارتیەکان ئەمانە جوێن مەدەن جوێن مەدەن بە من با بە مەلا مستەفا نەیەمە خوارەوە لە قەبرەکەیا با بە مەسعود و مەسرورا نەیەمە خوارەوە خۆتان ئەزانن من سڵ لەو شتانە ناکەمەوە جوێن مەدەن ئەو کەسەی کە جوێن بە منەدا هەموو جوێنەکان ڕێک جوێنەکانی خۆتان من جوێن بە کەس نایەم هەموو جوێنەکانتان ئاوا لولەکەم باشە ئەیخەمە ناو زەرفێکەوە ئەینێرم بۆ گۆڕەکەی مەلا مستەفا بۆ گۆڕەکەی حەمایل خان بۆ گۆڕەکەی نازانم کێ بۆ مەسعود بازانی بۆ هەچی نێر هەیە لە ماڵ لە ناو بنەماڵەی بازانیان کورت و کرمانج ئەمانە دەستیان کردووە بە مەسەلەن سەیری کە خۆشەویستان لەم لاوە چەقۆی لە کابرا دەن ئەیانەی بیکوژن لەدا لە دەشێن بە سوکایەتی و بێڕێزی کردن ئەکیاڵە کاکە ئەمە سیناریۆی یەکێتی خۆیەتی پارتی پارتی نووسیوێتی ئەڵێ ئەمە ئیتڵاعاتی ئێران لە پشتیوەیەتی یان ئەمە سیناریۆی یەکێتی و دروستیان کردووە باشە ئەمای بۆ پاسەوانی لەگەڵ نەبووە ئەگەر پاسەوانیشی لەگەڵ بایە بە شەش حەوت دەمانچە و چەکەوە لە سلێمانی و ئەم چاخانە و ئەو چاخانە و ئەم لا و ئەم لا و ئەو لا ئەیان و بابە کاک غالب تۆ ئەمە بۆچیە کاکە عەیب ناکەی تۆ لا خۆی کەسێکی باسی گۆڕانخوازی ئەکەیت و تۆ ئەم هەموو حیمایە و شتە بۆ چییە و کێ قێ بەسەر تۆ خە لە سلێمانی حیمایە بۆ چیە کاکە جان ها بەڕاستی حیمایە بۆ چی خەڵک لە سلێمانی من تێناگەم بۆ چیەتی بۆ بەغا قەی ناحیمایە بۆ سلێمانی بۆ چیەتی کاکە جان نایەوێ پاکانە مەکەن بۆ مەوزوع بۆیە ئەو کەسەی کە باسە حیمایە و بێنەوە بەرەو ئەوانەکە بڕواتانە بێ ڕێک گۆڕانە. ئیشی بۆ پارتیەکە، یەکێتی بێ ئیش بۆ پارتیەکە، پارتیەکان خۆشیان ئەو قسانە ئەکەن. بابە حیمایە هەیە یا حیمایە نییە بە تۆ چی؟ تۆ بۆ نییە بڕۆی چەقۆی لێ بێ هەوڵی کوشتنی بدەیت؟ ئەم قسە قۆڕانە بۆ ئەم عالەمە مەکەن کاکە. ئەم قسانە بۆ خەڵک مەکەن. تەواو ئەگەر ئەگەر ئەم بۆ نمونە ئەندام پەرلەمانە و حەسانەی هەیە و حیمایەی هەیە و ئالەم بابەتانە ئەی ئەو خەڵکەی داماوەی تر چی بکا کە حیمایەی نییە ها؟ یانی ئێوە ئەڵێن چی؟ چۆن ئەم قسە قۆڕانە بۆم عالەمە ئەکەن بەڕاستی؟ هەر بەڕاستی کۆمەڵێ خەڵک هەیە خۆی بە ئازادیخواز ئەزانێ بەڵام ئەوەندە ئەحمەقە یەت باسی هەوڵی ترۆرەکە نادا باسی چەقۆلێدانەکە ناکا ئەی کاکە حیمایەکانی کێ بوو؟ حیمایەی بۆ چیە لە سلێمانیە کاکە عەیب و شوورەیی؟ ها؟ حیمایەی بۆ چیە؟ بۆ غالب مافیایە غالب دزە غالب جەردەیە ئەو حیمایانەش کە هەیە بەغا دایناوە خۆ ئەم داوای نەکردووە کاکە گیان باشە هەتا پڕۆپارتیەکانی ناو بزوتەوەی گۆڕانی گردەکە بە تایبەتی ئەموو ئەو چەورانەی دەوری چیاو نما من بینیم نوسیبویان پارەی حیمایی خواردوە بۆیە وای لێکردوە تۆ سەیری ئەو بێ شەرەفیە لە پارتی سەخیفترن ئەوانە بەڕاستی خۆشەویستە یەکێ لە مەسئولی بازنەکانی ئاشتی لە سلێمانی ئەوەندە بێ سومعەیە ئەوەندە شلە شەلاتیە باشە کە ئەتوانم بڵێم ئەم چەورانە خەڵکی ناخ پیس، خەڵکی چەپەڵ کە بە دوای کوڕەکانی نەوشیروان مستەفاوان بۆ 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 تۆزێ نانی خوێڕێتی ئەوەیان نووسیبوو. ئەزانم بەشێکی لە گۆڕانەکان هاوخەمیان دەربڕیوە، بەڵام ئەوانەی دەور و چیا و نما ئەوانە دەستیان کردووە بە بێڕێزی و بێحورمەتی کردن. بۆیە ئەبێ هەمووتان ئەو ڕاستیە بزانن غالب ئەهلی سیناریۆ و دزی و فزی نییە ئەهلی پارەخۆری حیمایە و بێنەوبەرەو ئەمانە نییە ئەو دز و جەردانەی پارتی و یەکێتی و گۆڕان لەبەرئەوەی خۆیان بێ ڕەوشت کراون ناتوانن خەڵک بێ ڕەوشت کەن بەڕاستی ناتوانن خۆ من لە هۆڵەندایام سەد درۆتان بۆ من کرد هەی هەی ساختەچیەکانی گۆڕان و پارتی و بنەماڵەی بارزانی درۆ نەما بۆ ئارام ئەحمەی نەکەن. خۆ من نە ئەندام پەڕلەمانم و نە حەسانەم هەیە و نە لە کوردستانام و نە نازانم حیمایە و تەڕەماشم هەیە و نە مووچەخۆرم، بەڵام ئیلا هەر لە خۆتانەوە شت دروستەکەن و ئەیهێڵن ئەیکەن. بۆیە بڕواتان نەبێ خۆشەویستان ئەو بزوتەوەی گۆڕانە حەزەکا پارتی حەزەکا غالب بەدەستی پارتی بکوژێ بۆ شارەزاییتان. باشە قەوتەکانی ناو گۆڕانی گردەکە حەزەکەن ئەو غالبە بکوژێ بەدەستی پارتی. باشە من هەمیشە بکوژم لا شەریفترە لە نۆکەرەکانی بەڕاستی لەوانەی کە پاساوە هێننەوە بۆ هەوڵێکی ترۆریستی لە سلێمانیە بەرامبەر بە ئەندام پەڕلەمانێک کە دژی پارتی و دژی یەکێتی دژی گۆڕانیشە لە حەقیقەتە بە کورتیەکەی خۆشەویستان خۆشیان نازانن ئەمانە چی بکەن. بابە بە کورد و بە کرمانجی کارەکە کاری پاراستن و بنەماڵەی بارزانییە لە ڕێگەی ئەم کابرای ئەوەی کە بە ناوی دایکیەوە باسم کرد کێی مەلیحە بە کەسێکی خوێڕی ئەڵێن کەسێ پیاکە بە پارە بتوانێت کارەکە بکە ئەم کەسیان بە کرێ گرتووە و پارەکە کارەکان پێکردووە تەواو لەوە بەدەر نییە. بۆیە ئەم مەسەلەیە ئیلاقەی بەسەر سوڵح و سوڵحکاری و مەسەلەی شەخسی و ئەوانەوە نییە، نە غالب ئەو کەسە ئەناسێ، نە ئەو کەسە غالب ئەناسێ. بەڵکو پاراستن و بنەماڵەی بارزانی یا مەسرور بارزانی سوء ئیستیفادەیان لە هەژاری و دەست کورتی و بێ پارەیی ئەم حامیدە کردووە و توانیان لە سابونکەرانە بیکڕن بیکەن بە پیاوی خۆیان و پارەیەکی بەنێ بۆی ئەم کارەی بۆ بکات. تۆ هەر واز لە غالب بێنە کاکە وابزانە کوژراوە خۆ ئاسایشی سلێمانی ئەبێ ئەم کەسە دەستگیر کا و ئەبێ ئەم لێی بکۆڵێتەوە ناڵێم نەکۆڵیوەتەوە ئەزانم کە خەڵکی تیایە هەوڵی داوە دوسێ شەوە من ئاگادارم باشە قسەم لەگەڵ زۆر کەسا کردووە لەسەر ئەم مەوزوعە وردەکاریەکەم هەمووی ئاگادارم هەموو ئەمانە ئەزانم بەڵام لەم لایشەوە پارتی ئەیەوێ بەڕاستی کە ئەم مەوزوعە وا لێ بکا قاچی پارتی نێتە ناو مەوزوعەکەوە بیکا بەشتی لاوەکی بەڕاستی پارتی کار بۆ ئەمە ئەکات. هیوادارم هیوادارم کە یەکێتی نەچێتە ژێر باری ئەمە، شەرمەزارییە بۆ یەکێتی ئەگەر ئەگەر بەزووترین کات ئەو کەسە نەدۆزێتەوە کە لە کوێ لە کوێ خۆی شاردۆتەوە و نەییا بە دادگا و و پێویستە حوکمی خۆی وەربگرێ لێکۆڵینەوەی لەگەڵا بکرێ کە سایەق تەکسیەکە کێیە و بی ئێمەکەش کێیە کە لەگەڵیانا بووە. لەبەرئەوەی ئەوەی کە من دەیڵێم حەقیقەتە ئەمە ڕاستیەکەی بەڕاستی دوو سەیارە یارمەتی ئەو کوڕەیان داوە بە تەنها ئەو شتە ناکرێ خۆشەویستان. کەس بە تەنها ناچێتە ماڵێکەوە چەقۆ لە خەڵک بات کەسێ شارەزا کەسێ لەو کاتەیشە نەیفڕێنێ یا نەیبا بۆ شوێنێک بەڕاستی بۆیە ئەرکی ئاسایشە بەڕاستی هیچ کەسێ لە کوردستانە نە ئەقڵ باسی خۆفرۆش ناکەم باسی خائین ناکەم هیچ کەسێک باوەڕ بەوە ناکە کە. شتێکی شەخسی لە ئارا بێت. ئەمە با یەکێتی بیخاتە ژوور سەری خۆی. قەزیەکە تەواو سیاسیە، غالب تەنگی بە بنەماڵەی بارزانی هەڵچنیوە لە هەولێرە، لە هین عەفو لە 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 بەغایە، لە کوردستانە، ئەو، هوشیار عەبدوڵڵا، سەرکەوت شەمسەدین، هەموو ئەمانە پارتیان ڕسوا و تڕۆ کردووە کاکە گیان لە بەغا. پارتی بە حەیاتی لە بەغایە بەخێ ئەم دوو ساڵەی پێ نەکراوە بە دەستی غالب و هوشیار و بە دەستی سەرکەوت شەمسەدین. بۆیە پارتی هەوڵی کوشتنی ئەمانە ئەدا، هەوڵی ناوبردنیان ئەدا بەڕاستی. بەڵام پارتی ئەوەندە ڕسوا بووە ئەیەوێ کارەکەیش کا خۆشی دەرباز کا بڵێ من نیم. باشە وەکو چۆن ئەگەر بیرتان بێ پارتی و بنەماڵەی بارزانی هەستا سەدەش عوسمانی لەسەر نامەیەک تیرۆر کرد لە ناو هەولێرا ڕفاندی بدەن لە موسڵ تۆریان کرد بێتەکان فڕێیان لە دواییە وتیان کاکەم سەدەش عوسمانە پیاوی ئەنسار ئیسلام بووە و قەولی یاوە کار لەگەڵ ئەنسارا بکە و کارەکەی نەکردووە بۆیە ئەنسار بردویانە کوشتویانە باشە ئەمە ئی بنەماڵەی بارزانیە ئەمە ئەتواری بنەماڵەی بارزانیە لەبەرەوە نابێ ئینسان مەگەر کەسێ ویژدانی فرۆشت بێ ئابڕی فرۆشت بێ باوەڕ بە قسەی پارتی و پاراستن کات لەبەرەوە بە دەقیقی ئاوایە پارتی و پاراستن لە ڕێگەی ئەم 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 کابرایی مەسئولی پاراستن لە سلێمانی کێ حەلیمە هەستاون کەسێکی ئەم کەسیان بە ئەم حامیدە سوریان بە کرێ گرتووە ئیشەکان پێ کردووە تەواو لەبەرەی کوڕێکی فەقیرە و بەخوا جایە بە شەش مانگیش کرێخانەی نەبوو خۆشەویستە ڕەنگە لەبای ئەم سێ ساڵە 10 خانووی کردبێ لەبەرەی کە هینی نەبووە پارەی نەبووە بیە ئەیگرن بە کرێ پارەیەکی یان بەشکم ئەومان بۆ کەی چۆ کردوێتی بێ پارەی و لە ڕسوایی لە دامێ ئەلم بابەتانە یعنی خۆیان بنەماڵەی بارزانی و ئەمانە خەڵکیان سواڵکەر کردووە خەڵکیان قوڵبەسەر کردووە ئەیانکەن بە پاراستن خەڵکیان پێ کوژن ئەمە ئەسلی مەوزوعەکەیە. حەتا خۆشەویستان کابرایەکە بۆ ئیشی بۆ KNN ەکە بۆ تەلەڤزیۆنەکەی عومەری سەی عەلی لەبیرتانە لە بادینانە هاتن کوشتیان کەچی پارتی ئەوەندە ئەوەندە کەسی بوو ئەیوچی وەڵا ئەو کەسە نەکوژراوە ئەوە بەراز خواردوێتی بەراز قسە قۆڕەکە بەراز خواردوێتی باشە کاکە ئەمە ئیشی ئیشی پارتیە یعنی ئاوا ئیشەکە ئاخر کابرایەک بۆ کرێنن ئیشەکە لەم بادینانە بۆ بە تەنها ئەم کابرایە بەراز خواردی لە بادینانە ئەی بۆ پێش ئەو دوای ئەویش یەک کەس بەراز نەیخوارد ئەم داماوە نەبێ می پارتی خۆی کوژێ کاکیشە ئەوەتا مەلەفێکی تر بڵاو بۆتەوە خۆشەویستان مانگی دەی پار کەسێک لە ماڵ چوە دەرەوە پاراستن و پارتی گرتویانە کەسەکانی چوون بۆ لای پۆلیس وتیانە بەڵێ ئەوە لای ئێمە زیندانە و گیراوە و ئالەم بابەتانە. ئەم ماوە پێشوە تەرمەکەی دۆزراوەتەوە کە گوللەباران کراوە و شێوێنراوە. ئەی باشە چۆن لای ئێوە زیندانی بووە چۆن ئێستا تەرمەکەی لە کۆڵانە فڕێدراوە کاکە گیان؟ چۆن شتی وایە کاکە گیان؟ لە کوێ دنیا شتی وایە خۆشەویستە؟ شوێن دنیا نابێت خۆشە عزیزان بۆیە هەمووتان ئەو واقعە تێبگەن کە من بە کورتی و بە بۆم باسکردن ئەرشی یەکێتیە ئەرشی ئاسایشە کە ئەم کەسە بە زووترین کات دەستگیرکە بۆ ئەوەی کە بزانن کێ لە پشتیوەیەتی ئەو تەکسیە کێ بۆ لەگەڵیا بووە با بەخۆی ئینسانە بێ عەقڵی بێ عەقڵ بە تەنها کێ لە ئێوە ئەتوانێت بە تەنها بڕاتە بە دەرگای ماڵێک ماڵێک ماڵی ئەندام پەرلەمانێ کە کە ڕەنگە نیازای کە کامێرا هەیە خۆشەویستان چۆن ئەزانێ چۆن بە تەنها ئەچێ ئەم کارە ئەکا خەڵکێشی لەگەڵایە ئەو سایەق تەکسیە کە یڕفێنێ و ئەو سایەقی بی ئێمە کە لە دوای ئەوە ئەیفڕێن بە دوو دەست ئەیشارنەوە پێویستەکە ئاسایش ئەمە بدۆزێتەوە و بزان کێ لە پشتی ئەم مۆزوعەوەیە دزە بە دەرخۆنەی مەکەن مەسەلەکە کاکە نایزانم ئەگەر یەکێتی گرتی بێت و بیا شار بێتیانەوە منەوە نازانم یان دوور نییە پارتی خۆی لەبەرەوەی کە حەیای شووە زانراوە کە هەمیشەیشی پارتیە ڕەنگە بەدەستیان کەوێ خۆشیان بیکوژن داماوە خۆ بۆی هەموو شتێک ڕێی تێچێ کاکە خۆیان بیکوژن و بڵێن وەڵا کاکە گیان ونی کەن هەر کەس نەزانێت لەکوێ فڕێن لەکوێ شارنەوە خۆ عەزیزان ئەم بنەماڵەی بارزانیە هەرچی بێ ڕەوشی هەیە لێیان دێ خۆشەویستان مەناعەتیان نییە ئیشەکە پێکەن و دوایش ئەو کوژن لە ناو تەبەن و شاردنەوە لە شوێنەکەت تەواو ون دەکەن کەس نەزانێت بۆ کوێ چی بۆیە هەرچی یەکێتیە کە ئەم حامیدە سوورە کە ناو و عینوان و هەموو شتێکی وتووە لە پێشەکی ئەم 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 live ەیە ناوی خۆی ناوی ژنی ناوی مناڵی ناوی دایکی حتا دایکیشی ناوی دایە خەجەیە خۆشەویستە ئەوەش ناوی دایکێتی حورمەتم بۆ دایکی هەیە دایکی پیرەژنێکی بەتەمەنە هیوادارم تەمەنی درێژ بێ من حورمەتم بۆ ئەوە هەیە خەتای عایلەکەی نییە خەتای دایکی بەڕێزی نییە خەتای هاوسەری بەڕێزی نییە خەتای مناڵی جوانی نییە هەردوو مناڵەکەی کە ناوەکانم هێنا حەمۆ سەنا من حورمەتم بۆ هەموویان هەیە بەڵام ئەم کوڕە خۆی کوڕێکی خراپە بەڕاستی کوڕێکی خراپە کوڕێکی سەرسەریە کوڕێکی چەقۆکێشە کوڕێکە کە بۆ پارە هەموو شتێکەکە کە کە مەلەفی پیسە قومار قومارەکە. سامانی هەبوو هەمووی بە قومار دۆڕانوێتی، دوای ئەوە کاری بۆ پاراستن کردووە، هەوڵی ترۆرکردنی خەڵکی یاوە لە پێناوی پارەیە، ئەرکی دەزگای ئاسایش و ئەمانەیە کە ئەم حامیدە سوورە بگرن و بیەن بە دادگا و پێویستە تۆڵەی لێ بکرێتەوە. ئەگەر بێت و ئەمە دیسە بەدەرخۆنە بکا یەکێتی لەگەڵ پارتیە، ئەوە دڵنیابن ئەم کارانە زۆر زۆر ڕوو ئەدا. تەواو. زۆر ئەبێ ئیتر وەکو قانونی غابات ئەبێ خەڵک خۆی چەک هەڵگرێ خۆ خۆی پارێزێ یعنی ئەو وڵاتی ئێمە ئێستا ئاوای لێهاتوو ئەگەر خۆ خۆ نەپارێزی ئاسایش نەپارێزی ئەمە کارەساتە خۆشەویستان بەڕاستی ئەمە کارەساتە لەبەرەوە هەر لە خۆتانەوە قسە مەکەن کۆمەڵی خەڵک لە خۆ ڕقم لێدا و لە خۆوە قساکە ئەمە کولی ئەو چوارچێوەی بوو کە من بۆ ئێوەم باس کرد و هیوادارم کە ئەو گروپەی هیوا لە بەغا زۆرترین کار لەسەر ئەم کەیسە بکەن دکتۆر غالب خۆی عەزیزان غالب وەزعی خراپە بڕواتان نەبێ خراپ لێی دراوە لە غالب کاکە هەموو کەسێ لە سەرەتایە کە لێی ئەدرێ یا کە ئەکەوێ یا کە دەعمێک ئەکا لە ئەوەڵەوە هەست بە کۆمەڵێ شت ناکا چونکە هێشتا گەرماو گەرمە بەڵام ڕۆژێ دوای ئەوە دوو ڕۆژ دوای ئەوە سێ ڕۆژ دوای ئەوە ئینجا ئەزانێ چی بەسەر هاتووە یعنی لە دنیا هەر وایە کەسێک کە ئەو هەموو چەقۆی لە سەری ئەدرێ بە قەستی کوشتن لە ئەوەڵەوە وا ئەزانێ شتەکان زۆر قورس نییە بەڵام دوای سێ چوار بۆی دەرەکەوێت کە چۆن سەری ئاو ئاوسێ دەموچاوی چۆنە ئاوسێ چی بەسەریەت بەڵام باوەڕکە غالبیان کوشتووە خۆشەویستان بڕواتان نەبێ غالبیان کوشتووە بنەماڵەی بارزانی کاکە گیان ئەمە بیخەنە مێشکی خۆتان کاکە ئەو کوڕە کوژراوە بە بەنێ پاراستن هەوڵی ترۆرکردنی یاوە بەڵام بە چەقۆ هەوڵی ئەوەی نەداوە بیترسێنێ بابە هەشت چەقۆ لەسەری کەسێ نادرێ بۆ ترساندن لە دوا چەقۆیان لە باڵی بنمونە بۆی بترسێنن یا چەقۆیان لە ڕانی بۆی بترسێنن بەڵام تۆ هەشت چەقۆ لەسەری کەسێ بدەی ئەگەر ژنەکەی نەهاتێتە خوارەوە یا ئەگەر نازانم دراوسێکەی کوڕێکی گەشت پێی زانێتە خوارەوە نەبوایە کابرا هەری کوش بەڕاستی زەبەلاحێکە ئەو ئەو حامیدە سوورە خۆ کاکە ئەو کوڕیش باڵاوشتی سەیرەکەی خۆ من نەمدیوە هین غالب بەڵام لە ڤیدۆشەکانە کە بینی کە تەسەوری کابراکی پشکۆلە بێ لە بەرەوە باڵایشتی بچووکە لەم بابەتانەوە زەعیفە ئەویش بلە دواوە بە چەقۆتەی بەربووە کاکە گیان ئەمە قەسابخانەیە بەڕاستی لەبەرئەوە هیوادارم پاڤێڵ تاڵەبانی کە پارتی پەیوەندی پێوە کردووە کەیسەکە دیسە بە دەرخوان نەکا یەکێتی ئێمە واز لەوە نایەنین وەکو چۆن واز لە گیراوەکانی بادینانیش نایەنین. هەر ئەمڕۆیش پارتی و بنەماڵەی بارزانی دیسان شێروان شوێنەی هێناوەتەوە گوایە ئاسایش شکاتی لێکردووە ئەڵێ ناوتان زڕاندین ئاسایش تۆ ناو زڕاوی مەسعود تۆ ناوت زڕاوە بنەماڵەی بارزانی ئێوە ناو زڕاون ئێوە حەیاتان نەماوە ئێوە حورمەتان نەماوە ئاسایشی پارتی ئێوە ناو زڕاون ئێوە حەیا و حورمەتان نییە شکات لە چی ئەکەن کاکە؟ بێ حەیا شکات لە خەڵکەکە ناوزڕاو شکات لە خەڵک ناوم زڕاوە جا بۆ ئێوە ئەخلاقتان هەیە ئاسایشی پارتی دەزگای پارتی ئێوە شەرەفتان هەیە بنەماڵەی بارزانی ئێوە ئابڕوتان هەیە بەڕاستی ئەگەر هەتان بۆیە ئاواتان لەو کۆمەڵگایە ناکرد ئەو کۆمەڵگایەتان بەم بەم دەدە نەبێ بەڕاستی لەبەرەوە ئێوە هیچتان نییە لەم بابەتانە ئەوە بیخەنە مێشکی خۆتانەوە من زۆر لەسەری ناڕۆم خۆشەویستان پێویست ناکا درێژ دادڕی بکەین ئەمە بنەماڵەی بازانیە بە کورت و بە کرمانجی من ڕسمەکەی بڵاو بۆ ئەو ڕسمەیە کە ئەزانن ڕسمی پاکتیشی لای من هەیە عەزیزان بۆیە ئەوە ناوەکەی ئەوە عینوانەکەی ئەوە هەموو شتێکی یەکێتیش خۆشی باشە زانێ ئێستا و ئەگەر وردەکاری نەزانی و ئەو وردەکاریەکەشی ئێستا زانین لە ڕێگەی منەوە ئەتوانێ بچن بیدۆزنەوە بیدەن بە دادگا هەوڵی هیچ شتێ مەدەن بەڕاستی نە هەوڵ بدەن غالب تەسلیم بە خۆتان کەن لەسەر ئەم کەیسە بە ناوی ئەوەی کە ئەیپارێزن و ئەلەم بابەتانە، نە هەوڵی ئەوەش بدەن کە پارتی بپارێزن، چونکە هەموو کەسێک ئەزانێ کە پاراستنی بنەماڵەی بارزانی ئەم کارەی کردووە بۆ هەوڵی داوە کە غالب ترۆر کات. کورت و کرمانجی. لەبەرئەوە پێویست ناکە کەس خۆی خەڵەتێنێ و قسەی پارتی و بنەماڵەی بارزانیش نایخوات. عەزیزان بە درێژایی مێژوو هەر وا بووە ئەگەر گروپێ بیانەوێ کەسێ ترۆر کەن ئێ خۆ نایە بڵێ وەڵا کاکە من کردومە ترۆرەکە حەتمەن هەزار سیناریۆیەکە بۆی خۆی دەرباز کە ئێوە بینتان لە ژیانتا بۆ نمونە دیکتاتۆرێ بڵێ من دیکتاتۆرم جەلادێ بڵێ من جەلادم سەرانی پارتی و یەکێتی زۆربەی دزە ئێوە بە حەیاتی بینیوتانە پارتیەک یەکێتیەک بڵێ وەڵا من دزم باشە تۆ قەت بینیوتە مەلا مستەفا ئیعترافی کردبێ بڵێ من دکتۆر شڤان و ئەوانم کوشت و من ئەمەم کوشت و من ئەوم ترۆر کرد؟ قەت بینیوتە بنەماڵەی بارزانی بڵێ وەڵا ئێمە ئەم خراپەیەمان کردووە و ئێمە دزین و ئێمە ئەوەمان کردووە؟ شتی وا نییە. هەمووی هەر پاکانەیەکە بەڕاستی. لەبەرئەوە من داوا لە هەموو خەڵکی کوردستان ئەکەم بنەماڵەی بارزانی ئەگەر وتیان ئەمە ئێمە نین حورمەتم بۆ ئێوە هەیە جڕتیان بۆ لێبەن لە ڕاستیە. تەواو. لەبەرئەوە ئەوە دوو ڕۆژە خەریکم وردەکاری بە ناو و عینوان و دەموچاو و دار و بەرد و هەموویم دەرهێناوە، جەرگ و دڵیم دەرهێناوە، پێشکەشم کردووە بە خەڵکی کوردستان، بە ئاسایش و بە پۆلیس، بڕۆن ئەو حامیدە سوورە بگرن بزانن کێ کە لە پشتوێتی. چونکە من مەسئولم لە قسەکانی خۆم. حامید هەر خۆی نییە. هەر خۆی نییە. چەند کەسێکی تر لەگەڵیایەتی. بە تەنها ئەو کارە ناکرێ. ئاقڵ خۆشە بۆ ئینسان. کەس کەس نەڵێ کاکە حامید خۆی بووە، شتی وا نییە. تەواو شتی وا نییە. ئاو شتە بە تەنها ناکرێت. تا شێی مەلیحە ئەوە خەڵکی بەکرێ گرتووە وتێتی کاکە بڕۆ ئەو کارە بکە دیارە باوەڕ ناکەم خۆشی بە حامیدی وتبێ ها خۆ زانین چۆن عەزیزان ئیشی پاراستن چۆنە بان پێتان بڵێم هەندێک کاری پاراستن هەیە بۆی بیزانین پاراستن چیەکە لەسەرەوە بە کەسێکی خوار خوان ئەڵێ ئابزان کەسێ نادۆزیتەوە تۆ چوارشەق لە ئارام ئەحمە هەڵبدە ئەوانی ژیان ئەگەڕێن لە چاخانەیە لەم لا لەو لایە بە دوو سێ دەست ئاوا بە دوو سێ دەست ئەڵێ بڕۆ کەسێ بدۆزەرەوە کە بە پارێکی بەرێ بۆی ئەو کارە بکە ژن کەسەکە ئەدۆزنەوە بۆ نمونە هەوڵی کوشتنی منیان داوە لە هۆڵندایە پا بەڵگەکان هەر هەمیشی هەیە لە دادگای لاهای پۆلیسی هۆڵنداش ئەزانێ و و و بەڵگەی دادگای لاهایشم لایە کە بۆی نردومەتەوە من مەسئولم لە قسەکانی خۆم ئەگەر پارتی ئەڵێ وانیە ئەتوانێ بچێت لە پۆلیس شکاتم لێ بکا لە هۆڵندا بڵێ ئارام ئەحمەد ئەڵێ پارتی هەوڵی کوشتنی من یاوە لە هۆڵندا و پۆلیس ئەزانێ و دادگا ئەزانێ با بڕۆ شکات لە من کات. کەواتە قسەکانی من ڕاستە خۆ پارتی لێ نوێنەری هەیە شتی هەیە باشە پارتی چەند جار هەوڵی کوشتنی منی یاوە 50 هەزار ئیرۆی یاوە بە مەغریبی بۆ کوشتنم باشە 50 هەزار ئیرۆی یاوە بە نازانم وڵاتانی تر نازانم ئەمەی ئەوروپا شەرقی ئەوانە بۆ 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 چەقۆ لێدانم خۆشەویستان باشە یعنی هەمووی بە بەڵگە ئەمانە هەیە ئاوا ئەیکا دڵشاد بارزانی هەر خۆی تێک نایەت باشە ئەچێ بە دوو خوێڕی ئەڵێ لە خوار خۆیەوە ئەڵێ ئابزانە کەسێ نادۆزنەوە چوارشەڵۆ ئارام ئەحمە هەڵا ئەڵێ چەند؟ ئەڵێ 100,000 ئیرۆتان ئێمێ بە شتێکی لێ بکەن. ئەم یەک دوو کەسە 100,000 وەرەگرن یەن بۆ هۆڵەندا بە چوار کەس ئەڵێن لە شوێنەکە کاکە و ئارام ئەحمە ناتوان شتێکی وا لێکەن ئەچن دوو سێ کەس بە کرێ گرن بە 20,000 ئیرۆ بە 30,000 ئیرۆ چوار چەقۆ لە ئارام ئەحمە بەن. تەواو لە دوایە تۆ ئەڵێی کاکە من پاراستن کردی کاکە پاراستنی چی پاراستن نەیکردووە ئەوە ئیلاقەی پاراستنەوە نییە و ئەوە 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 کردویانە هەمووشی هەر پاراستن خۆی لە پشتیوە ڕاوەساوە یعنی ئاوا کارەکەن خۆ مەسرور بارزانی نایە بە حامید سور بڵێ بڵێ ئابڕۆ و کارم بۆ بکە یان کابرای مەلیح نایە بە حامید بڵێ بڕۆ ئەو کارم بۆ بکە ئەچێ بە دوو خوێنە لە چاخانەیەک ئەڵێ کەسێ بدۆزنەوە کە چوار شەق لە چوار چەقۆ لە غالب هەڵبن یا چوار بۆ کەسی لێ بدەن ئەوە ئیشەکان ئەکا بنەماڵەی بارزانی لەبەرئەوە من داوا لە یەکێتی ئەکەم لە ئاسایش ئەکەم لە لاهوری شێخ جەنگی ئەکەم لە قوباد تاڵەبانی و لە پاڤێڵ و لە هەر هەموویان ئەکەم کاکە عەیبە مەچنی ڕێگرتن بۆ بنەماڵەی بارزانی کاکە ڕاستیەکان لە خەڵک مەشارنەوە تکایە کاکە هەموو کورد ئەزانێ کە ئەم ئیشە ئیشی پاراستنە کاکە عایلەکەی خۆشی ئەزانێ کاکە گیان هەر عایلەی حامیدە سوور خۆیان ئەزانن کە پارتی پێی کردووە بە پارە ناتوانن ئێوە ئەمە کەن حەقیقەتە ناتوانن بیشارنەوە ناتوان دیزە بە دەرخۆنێ کەن بەخوا بە ئەڵڵا ناکرێت تۆ بڵێ وەڵا کاکە ئەمە شتی شەخسی و ئەلباتە یا وەکو ئەو گۆڕان ساختەچیەکان بەشێکیان هەمیان ناڵێم بچی بڵێ کاکە ئەوە پارەی حیمایەتە حیمایەتی شتی چی کاکە گیان وەڵا براکەم غالب پارەی کەس ناخوای حیمای مە با پێتان بڵێم من هەندێ شتێ ئەیڵێم ڕەنگە ڕەنگە خۆی لە ڕووی نەیە پێ لێ بەڕاستی غالب مانگانە لانیکەم دە تا پانزە عالە بەخێوەکە لە سلێمانیە بۆ شازادە لە سلێمانی لە کەلارە هەر لە زەرفە ئاوە مانگانە پارەی تێکا 100,000 150,000 دینار تێ ئەکا ئەیا بە عایلەکان زیاتر لە دەیان عایلە بەس بەس هین عەفو غالب بەخێویانەکە بۆ شازادەتان نازانم ناوی ترم هێنابێ هەڵە بووم غالب بەخێویانەکە ئەوانە بەڵام ناشێ لای خەڵک بڵێ وەڵام لەم کارم کردووە چونکە سا سواڵکەر نییە ئەوە سواڵکەرەکانن چاکە لەگەڵ خەڵکاکەن ئەچن ئەیەن لە قاو و باسیەکەن بەڕاستی ئەوە ئەوە سۆساکەرەکان بۆیە ئەهلی ئەوە نییە بۆ گۆڕانەکانیش ئێوە بوون بە پیاوی پارتی چەتن دەرەها بەڕاستی بەڵام ئێوە لە ئاسی قۆنەرەکانی هینانین لە ئاسی قۆنەرەکانی غالبانین بەڕاستی ئێوە باشە هەر لە ئاستیشیان نین ئێوە بەڕاستی ئێوە خۆفرۆشن ئێوە دز و درۆزن کاکە ئێوە حەتان چیە بە قۆنەرەکانی غالب بن برام باشە ئێوە لە بەغا ئێوە لە هەولێر دانیشتون پێڵاوی بنەماڵەی بازانی ئەسڵن بەڵام بەڵام غالب لەبەرەوەی خاوەن هەڵوێستە خاوەنی کەرامەتە لە ناو سلێمانیا هەوڵی کوشتنی ئەدرێ هەوڵی ترۆرکردنی ئەدرێ بە چەقۆ بەڕاستی باشە لەبەرەوە ئێوە شەرم کەن ئەچن ئیدعاکەن و ئەم بابەتانە باشە وەڵا کاکە بۆ حیمایە جا تۆ بۆچی پاکانە بۆ مۆزوعەکەی وەڵا نوری چاوم لەو مۆزوعەیە بڵێ کاکەی بۆ حیمایە نییە ئەوە سەر بە دەستگای پاراستنە یا یا پارتی درۆکە یەکێتی بێ یا گۆڕان بێ ئیش بۆ پارتیەکە درۆکە بۆیە ئەو قسەیەکە ئەگینا بۆ پاکان ناکەی بۆ مۆزوعە حیمایە هەیە حیمایە هەڵ لە دوای خۆی ناخە لە سلێمانیا بە تۆچی لە ماڵی خۆیان حیمایە بۆ چییە بچێ قولە دابنێ خەڵکی چەکدای تێدا بنێ ها هەر بەڕاستی بچێ قولەیە دابنێ لە بەدرگەکەی خۆیان بڵێ دوو چەکدە لە بنێنە بۆ کاکە چییە ها ئێمە داوا ئەکەین لە لاهوری شێخ جەنگی بە تەنها بڕوا بە باسا حیمایەی نەبێ داوا ئەکەین لە پاڤێڵ تاڵەبانی بە تەنها بە باسا بڕوا بە قوباد بە کێ حیمایەیان نەبێ ئێستا تا لەوێ غالب حیمایە هەبێ ئێمە ئەمانەوێ هەرچی مەسئول لە کوردستانا هەیە هیچی حیمایەی نەبێ کاکە حیمایە عەیبە بۆ ئینسان بابە واللە عەیبە حیمایە کاکە خۆ خۆ مە کاکە خۆ غابات نییە برای شیرینم ئاخر مەعقولە غالب ئەشێ بۆ سەوەڵەکە لەگەڵ ڕەفیقانە چاخانە لە چاخانە دانیشێ دوو سێ چەکدار بە شوێنیەوە بێ وەڵایی لەوە عەیبتر نییە بە شەرەفم تۆ خۆی حیمایی خۆی هەیە لە بەغا ڕاستە هەموو حیمایەکان غالبیان خۆشەوێ. باشە هەموویان ڕێزی ئەگرن هیچ کێشەیەکیان نییە ئێوە هەر لە خۆتان درۆکەن پاکانە مەکەن بۆ مۆزوعە ئەمە عیلاقەی پاکانەوە نییە حیمایە هەبێ حیمایە نەبێ هەر چێ بێ هەوڵی کوشتنی دراوە لەلایەن پاراستنی بنەماڵەی بارزانیەوە تەواو ئەوە ئەسڵ مەسەلەکە. ئیتر پێویست بەوە ناکە هیچ کەسێ بە دوای هیچ بگەڕێ ئەوە من کولی ڕاستەکەم پێوتن بە ناو عیلوان و هەموو شتێکەوە و شەو و شەوگاتان خۆش بێ مردن و ڕسوایی بۆ ترۆریستەکانی بنەماڵەی بارزانی ڕسوا بن لەوە زیاتر و عەزیزان تکاتان لێکەم لەسەر ئەو پێنج کەسەیش کە لە زیندانە حوکم دراون و لەسەر ئەو کەسانەی کەشی کە ئێستا لە زیندانان هەر پێویستە سارد نەبنەوە و ئەم کەیسە ئەومان لەبیر نەباتەوە چونکە بنەماڵەی بەزانی ئەو قاعیدەیان هەیە کە شتێک ئەکەن ئەچن شتێکی ترەکەن بۆی ئەویان کۆن کەن ئەمە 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 پاراستنە بڕواتان لەبێ خۆشەویستان هەڵبژاردنی کاتەکە تەبعەن پارتی دەمێکە ئەیەوێ دکتۆر غالب بکوژێ، دەمێکە ئەیەوێ سەرکەوت شەمسەدین بکوژێ یان هوشیار عەبدوڵا بکوژێ ئەگەر بۆی بکرێ. ئەو کاتەی کە هەڵی بژارد بۆ لێدان لە غالب ئیلاقەی بەسەر گرتنی ئەو پێنج کەسەوە بوو لە هەولێر کە حوکم درا بادیندانەکان کە لە هەولێر حوکم دران بۆ ئەوەی کە لە غالب بدرێ ببێ بە زجە باشە ئەو پێنج کەسە لە بیر بەرنەوە ئەو نە باسی نەکەن. بۆیە کاتەکەیان هەڵبژارد ئەنجا ئەزانم پێشیش ئەیانویست بیکەن یا هەر ئەیانکرد ئەم مەوزوعە هەر هەوڵی کوشتنیان ئەدا هێنی غالب و ئەلەم بابەتانە بەڵام کاتەکەیان کە خستە ئێسا بۆ ئەوە بوو کە قەزیەی ئەو پێنج کەسە شیروان شوێنی ئەوانە لە بیر خەڵکی بەرنەوە کۆنی کەن خەڵک هەفتەیە بەمەوە مەشغوڵ بێت و ئەلەم بابەتانە بەڵام کۆن نابێ بنەماڵەی بارزانی بەڕاستی کۆن نابێت ئەو پێش کەسە کۆن نابێ هەموو دنیا ئەزانێ ئەمڕۆ شیروان شوێنتان بردووە بە ناوی گوایە تەشیری بە ئاسایش کردو شکاتان لێ کردووە وازیان لێ نایەنن مەسرور بارزانی ترۆریستی پیاوکوژ باش نییە ئێوە هەر ترۆریستن ئێوە پیاوکوژن ئێوە خائینن لەبەرەوە هیچ قیمەتان نییە و لە بیرمان ناچێتەوە و کار لەسەر هەموو ئەو کەیسانە ئەکەین ئێستاش ئێمە کار لەسەر کوشتنی نەزیر عومەرەکەین لەسەر ڕەوف ئاکرەیی یەکەین لە مێژووە هەموومان نووسیوەتەوە لەسەر ناوی چییە سۆرانی مامە حەماکەین لەسەر سەردەشت عوسمانەکەین لەسەر ئەمانە کارەکەین ئەم پێنج کەسە ئەو دەیان کەسەی تر کە 70 80 کەسە بن لە بادەنە گیراون ئێمە هەمیشە باسیانەکەین لە ئاسی دنیا بەڕاستی سەدان نامە ئەنووسینەوە بۆ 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 کونسوڵخانەکان بۆ ئەمریکا بۆ ئەمە کە ئێوە ئەمەتان کردووە لەبەر ئەوە بنەماڵەی بازانی یا مەسرور بازانی لەبەرەوەی حکوومەتەکەی تووشی فەشەل بووە خۆشەویستان بووە بە بووە بە گای ئیسپانی مەسرور بازانی ئەها گای شێت خۆیەکە بە دوکانی چینی فرۆشیە هەرچی قاپ و قاچخە و شیش و شوشە ئەمانەیە هەر هەمووی ئەشکێنێ شوشەی شیر ئەوەی مەسعود بارزانی هەموو ئەمانە ئەشکێنێ ڕێک مەسعود بارزانی وەکو ئەو گاهەرەی لاتەوە ڕاستی لەو لاوە ئەچێ 70 80 کەسی گرە بادینانە پێش کەسی حکوم داوە بە 6 ساڵ خەڵکی ڕۆژنامەنووس ناوی نام ترۆریست لەو لاوە یەک چەقۆکێشێک ئەگرێ بۆی دکتۆر غالب ترۆرکە لە سلێمانیە هەمووی پاراستن و بنەماڵەی بارزانی ئاخر قسە ئەیکەمەوە داوا لە یەکێتی نیشتیمانیەکەم و داوا لە هاوسەرۆکانی یەکێتی لاهوری شێخ جەنگی و پاڤێڵ تاڵەبانیەکەم تکاتان لێکەم ئەم کەیسە مەکەن بە قوربانی پەیوەندی لەگەڵ پارتیە تکایە ئەمە مەکەن چونکە بنەماڵەی بارزانی دەیان شویا دووبارە ئەکاتەوە بە زووترین کات ئەو حامیدە سوورە ئەگرن ئەیەن بە دادگا و پێویستیشە بۆ خەڵکی ڕوون کەنەوە کێ لەگەڵ حامیدا بووە کێ لەگەڵا بووە چونکە ئەوەی کە من وتم دەقیقە بە تەنها خۆی نەیکردووە خەڵکی تری لەگەڵا بوو خواتان لەگەڵ ئەوە حقەتەکان بوو لە من و بیستان و ئیتر درێژی ناکەمەوە شەو و شەوگاتان خۆش بێ خۆشەویستان و بەڕێزان خواتان لەگەڵ بێ مردن و ڕسوایی بۆ کاک مەسعود و مەسعودی کوڕی.